بسم الله الرحمن الرحیم نیابە عن الشعب. لەگەڵ ئامادەسازییەکان بۆ کۆبوونەوەی ئەنجوومەنی نوێنەران و هەڵبژاردنی سەرۆککۆماری نوێ، عێراق و هەرێمی کوردستان بە دۆخێکی سیاسیی ناسەقامگیردا تێدەپەڕن، لەو نێوەندەدا کورد بە پەرتەوازەیی چۆتە پرۆسەی سیاسی نوێی عێراقەوە، لەو چوارچێوەیەدا پارتی لەگەڵ سەدر و سوننەکان هاوپەیمانیی ڕزگارکردنی نیشتیمانیان پێکهێناوە بۆ پۆستی سەرۆککۆمار، ڕێبەر ئەحمەد کاندیدیانە، یەکێتی نیشتیمانی کوردستانیش لەگەڵ چوارچیوەی هەماهەنگی شیعەکان ڕێککەوتنی کردووە. دەستەکە قوفڵ بووە یانی وای کردووە ئیلا دەبێ ڕێک کەون. چاودێران و ڕۆژنامەنووسانیش نایشارنەوە، بەشێک لەو ڕووداوانە لە گۆڕەپانی سیاسی عێراقدا دەگوزەرێن، بەرەنجامی ململانێی هەرێمی و نێودەوڵەتییەکانە. بوون بە بەشێک لەو ململانێی کە لەسەر پۆستی سەرۆک کۆمار هەیە لە نێوان وڵاتە ئیقلیمی و زلهێزە جیهانیەکان کە لە عێراق ئەو ململانێ و تەسفیە حساباتی خۆیان دەکەن، بێگومان هاوڵاتیانی هەرێمی کوردستان دەبن بە قوربانی لەو ململانێیانەدا. بۆ نموونە بینیمان لە ماوەی ڕابردوو هەم لە ڕووی موشەکبارانکردنی هەولێرەوە زۆر جار وا لێکدەدرێتەوە کە ئەمە بەشێک بێت لەو دەرەنجامی ئەو ململانێیانەی کە لە عێراق هەن، یاخود زۆر جار بوون بە تەڕەف لە نێو ماڵی شیعە و سوننە وای کردووە کێشەی دارایی لەلایەن حکومەتی عێراقەوە بۆ هەرێمی کوردستان دروست بکرێت. هەموو ئەمانەی کە لە عێراق ڕوودەدەن، ئەو ململانێی کە لەسەر ئەو پۆستە هەیە، کاردانەوەی هەیە لەسەر ژیانی تاک بە تاکی هاوڵاتیان. چاودێرێکی سیاسیش پێیوایە، تەواوبوونی نیسابی یاسایی بۆ کۆبوونەوەکەی ڕۆژی شەممەی ئەنجوومەنی نوێنەران زەحمەتە، گەر نەشتواندرێت پۆستی سەرۆک کۆمار یەکلا بکرێتەوە، ڕەنگە پەڕلەمان خۆی هەڵبوەشێنێتەوە، بەتایبەت لە ئێستادا 118 پەڕلەمانتار هەوڵ بۆ ئەوە دەدەن. من بە قەناعەتی خۆم ئەگەر تەواو تەواو ببێ نیسابەکە تەواو ببێت ناگاتە ئەو ڕێژەی کە مەبەستە بۆ سەرۆک کۆمار و ئەگەری دووەمیش هەیە هەڵوەشاندنەوە ئێستا 118 پەرلەمانتار کار لەسەر ئەوەی دەکەن ئەسڵەن پەرلەمان هەڵبوەشێتەوە و سێیەم خاڵ بچێتە مەحکەمەی ئیتیحادی، مەحکەمەی ئیتیحادی قەرار لەسەر ئەوە بدات پەرلەمان هەڵبوەشێتەوە. بە شێوەیەکی گشتی پەڕلەمانی عێراق بۆ دوو بەرە دابەش بووە کە هاوپەیمانیی ڕزگارکردنی نیشتیمان و لایەنەکانی چوارچێوەی هەماهەنگی شیعەکانن، لە ئێستاشدا هیچ یەک لە لایەنەکان و هاوپەیمانیەتەکان ناتوانن بە تەنها نیسابی یاسایی تەواو بکەن، بەو پێیەی کۆبوونەوەی پەڕلەمان بۆ هەڵبژاردنی سەرۆک کۆمار پێویستی بە ئامادەبوونی 220 پەڕلەمانتارە. ئیدریس محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.